هەموو کەلیماتێک کە لێرە لە خزمەتی ئەبین، خوای گەورە لێمان قبوڵ کە و بیکاتە توێشوویەکی زۆر جوان، ژیانمان پێ ڕۆشن کا، گۆڕمان پێ ئاوەدان کا، بیکاتە شەفاعەتکاری ساحەی مەحشەرمان بۆ خاتوونە جوانەکانی کورد. مامۆستای بەڕێز لە خزمەت کتێبی باب الحوالة. حەوالە لە ئەسڵا لە لوغەتە وانە ئینتیقال دێ، شتێ نەقڵ بێ لە شوێنێ بۆ شوێنێ تر، و لە شەرعا بە نەقڵی قەرز ئەوترێ. قەرزێ لە شوێنێکەوە نەقڵ بێ بۆ شوێنێکی تر، لە زیممەی کەسێکەوە قەرزێ نەقڵ بێ بۆ زیممەی کەسێکی تر. ئەسڵ لەم جۆرە کارە ئەوەیە کە دروست نەبێت. ئێمە لە باسی بابەتی قەرزا وتومانە ئەبێ یەدەن بیەد و لە ناو مەجلیسا و مەسەلەن ئەم بابەتە وەک وایە قەرزێ بفرۆشی. بۆیە لە مغنیە ئەفەرمێ وەکو وەهایە بەیع دەین بدەین، قەرزێکە فرۆشتێ بە قەرزێکی ئاوایەتە پێش چاو. بەڵام شەریعەت لەبەر کاروباری خەڵک و زەرورەت مەجالێکی بۆ کردوتەوە. ئەسڵەکەشی فەرمودێکی پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی مطل الغنی ظلم. ئەگەر کەسێک هەیبێ، مطل بە معنای دواخستن یا لی الواجد ظلم، ئەو فەرمایشتانە هاتوون کەسی هەیبێت و قەرز نەداتەوە زوڵمی کردو لە بەرامبەرەکەی. لە دوای ئەم فەرمودەیە دێڕێکەی ئەفەرمێ اذا اتبع احدكم على مليء فليتبع. ئەگەر کەسێک ڕەوانە کرا بۆ لای کەسێک کە دەوڵەم مەلیء بوو، خاوەن داهات و ئەوانە و فلیتبع، با بچێ ئەوە جێبەجێ بکە کە پێی وتراوە، چه قەرزەکە لە کەسەکەی تر وەربگرێتەوە. ئەسڵ لە مەسەلەی حەواڵە ئەو فەرمایشتەی پێغەمبەر صلی الله علیه و سلم، دوایش ئیجماعی لەسەرەوەی کە حەواڵە دروستە. کۆمەڵی ئەرکان گرنگە ئەم ئاگامان لێبێ. ئەم بابەتی حەواڵەیە لە نێوان سێ کەسا ڕوئەدا. کەسێک قەرزارە، با بڵێن من قەرزاری مەلا محەممەدم و مەلا محەممەدیش قەرزاری مەلا سەباحە، با بڵێن ئەم عملیە لە نێوان سێ کەسە ئەبێ ڕوو بدە. سێ کەسێکە چۆنە؟ بەم شێوازە. کاتی ئەوە هاتووە من با بڵێن مەلا محەممەد تەڵەبی قەرزەکەی لە من بکاتەوە، بڵێ مەسەلەن قەرزەکەم بدەرەوە. ئەکرێ من حەواڵە بکات بۆ لای مەلا سەباح، بڵێ قەرزەکە بدەرەوە بە فڵان کەس، یان پێچەوانەی کەرەوە. ئەمە پێچەوانەکەی چۆنە؟ اعتیادی خاوەن قەرزەکەی تەڵەبی قەرزەکەی ئەکا، ئەڵێ مەسەن قەرزەکەم بدەرەوە، ئەڵێم بچۆ لە فڵانە کەسی وەربگرەوە. واضحە چۆنە؟ ئەمە چەند شتێک تیا زۆر گرنگە لە بابەتی حەواڵە. تەبان ئەمڕۆ ئەوەی کە پێ ئەوترێ حەواڵە لە جیهانە، دوای ئەرسانەکەم لەسەر قیلێکە، ئەگەر نا زۆر ئەوە پێ ناوتێ حەواڵە، چونکە حەواڵە ئەسڵ وەهایە، یعنی قەرز هەبێ لەسەر یەکەم و دووهەم قەرز هەبێ. واضحە چۆنە؟ یعنی یەکێکیان هەم قەرزارە هەم قەرزی داوە، هەم قەرزارە هەمیش قەرزی داوە. لە نێوان ئەم سێ کەسە کە ئەم مامەڵێ ئەکرێ، اینجا پێ ئەوترێ لە فیقها پێوتێ حەواڵە. یعنی ئێستا مەسەلەن پارە ئەدەم بە کەسێک ئەڵێم حەواڵەی بکە بۆم بۆ فڵانە شوێن، ئەوە ناکاتە ئەم حەواڵە فیقهیە، ئاگاتان لێ، ئەوە ئەکاتە نەقڵی پارە لە شوێنێ بۆ شوێنێتر. بەڵام قیلەکەی ئەفەرمێ ئەوە شەر بە حەواڵە ئەژمارەکە، دوای ئەچینە خزمەتی. کەوابوو ئێمە کۆمەڵی ڕکونمان هەیە، ئەبێ ئەم ڕکنانەمان ئاگا لێبێ. ڕکنەکان چۆنە؟ یەکەم پێویستمە محیل بناسین. محیل کێیە؟ حەواڵەکەرە. باشە، ئەو کەسێک کە کەسێک حەواڵە ئەکا بۆ لای کەسێکی تر. اینجا محال و عەلەیهیمان هەیە، کەسێکمان هەیە کە خەڵکی حەواڵە کراوەتە سەر. محتالیشمان هەیە، ئەو کەسەیە کە حەواڵە کراوە. واتە ئەم سێ کەسەمان پێویستە. اینجا دوو دەینمان پێویستە، دوو قەرز. دەین للمحتال على المحیلی، ئەم کەسەی کە نەقڵ ئەکەم ئەڵێم بچۆ لای فڵان کەس وەریگرە قەرزەکە، ئەبێ ئەو کەسە قەرزێکی لەسەر چی هەبێ؟ لەسەر حەواڵەکەرەکە هەبێ. و محیلیش ئەبێ لەسەر محال عەلەیهی قەرزێکی هەبێ. اینجا سوورەتەکە دەرئەچێ. ئێستا لاتان واضحە مامۆستایان؟ هەر بچینەوە سەر ئەمەی مەلا محەممەد و مەلا سەباح بۆی ڕۆشنتر بێ.. محیلێک هەیە حەواڵە ئەکات. ئەم کەسێک کە حەواڵە ئەکات، یعنی کەسێک حەواڵەی کەسێکی تر ئەکا، ئەم کەسە قەرزاری کەسێکە. بۆ نمونە من قەرزاری مەلا محەممەدم، وازحە چۆنە؟ یان با سوڕەتەکە ئاوا لێ بکەین، مەلا محەممەد قەرزاری منە. باشە، مەلا محەممەد کە قەرزاری منە، ئێستا من ئەبێ قەرزەکەی بدەمەوە، قەرزاری منە ئەبێ قەرزەکەی بدەمەوە. لە بەرامبەری ئەمە ئێمە مەلا سەباحمان هەیە کە ئەویش خاوەنی قەرزێکە. من دێم مەلا محەممەد حەواڵە ئەەکەم بۆ لای مەلا سەباح، تۆ بچۆ لای مەلا سەباح قەرزەکەت وەرگرەرەوە. ئەم حەواڵەکردنە لە نێوان ئەم دوو کەسە، ئەمەیە لە فقهی ئیسلامی پێوتە حەواڵەکە. بۆ ئێمە پێویستمان بە سێ کەس هەیە. محیلێ هەیە کە کەسێک حەواڵەکە، محتالێک هەیە کە مەلا محەممەدە حەواڵە ئەکرێ، محال عەلەیەکیش هەیە کە مەلا سەباحە کە حەواڵە ئەکرێتە سەری. ئەوتان لە وازحە مامۆستا؟ لەو بینەشە ئەبێ دوو دەین هەبێ، دوو دەین، دوو قەرز هەبێ، ئینجا حەواڵەکە دروست ئەبێ لە ڕووی شەرعیەوە. لەگەڵ ئەمانەشە هەموو ئەخیر ڕوکنمان ماوە کە صیغەیە، ئەبێ صیغەش لە بینمانە بگوزەرێ. من بڵێم مەلا محەممەد ئەوە تۆم حەواڵە کرد بە ئەو. لێرە بە مەرج نەگیراوە مەلا سەباح ڕازی بێت، چونکە مەلا سەباح هەر ئەبێ قەرزەکە بداتەوە. وازحە چۆنە؟ من و مەلا محەممەد کە ڕازی بوون لەسەر ئەوە، محیل و محتال، باشە، محال عەلەیهی بە مەرج نەگیراوە ڕازی. ئەوەتان لە وازحە ئێستا چۆنە؟ ئەنجا وەرنە سەر کتێبەکە. ئەفەرمێ چی؟ ئەفەرمێ يشترط لها رضا المحيل والمحتال. ئەبێ ڕەزامەندی محیلەکە و محتالەکە بێتە دی. واتە من کە ئیحالەی مەلا محەممەدەکەم بۆ لای مەلا سەباح، ئەبێ منیش و مەلا محەممەد هەردوو ڕازی بین. للمحال عليه في الأصح، لقول أصح محال عليه مەرج نییە ڕازی بێ کە مەلا سەباحە، بەڵام ئەو لە أصح لە صحیح حاڵێ ئەبێ ئەویش ڕازی بێ. سەلاتان واضحە چۆنە؟ ئەو دێڕە. ئینجا ولا تصح على من لا دين عليه، وەکو حەواڵەکەی ئەمڕۆ. ئەگەر کەسێک مەسەلەن من حەواڵە بکەم بڵێم مەلا محەممەد تۆ بچۆ بۆ لای مەلا سەباح پارەکەی لێ بسەنە، خۆ مەلا سەباح قەرزاری من نەبێت چی پارەی چی لێ بسەنێ؟ واضحە چۆنە؟ بۆیە قەول ئەصح ئاوهایە لە مەزهەبە کە بە هیچ شێوازێک دروست نییە ئەگەر کەسێک قەرزی لەسەر نەبێت تۆ حەواڵەکەی. قیلێک ئەڵێ ئەها تصح برضاه، ئەگەر مەلا سەباح ڕازی بێ با قەرزاریش نەبێ، مەلا محەممەد بچۆ پارەکە لە مەلا سەباح وەرگرەوە، هەر ئەکاتە چی کابوو حەواڵەکەی ئێرە بەو قیلە دەرەچێت حەواڵەکەی ئێستا. ئەوەتان لا وازحە؟ ئەو قیلە زۆر ئیشمان پێ بێ، چونکە زۆر کات مەسەلەن کەسێکە حاجەی بە پارە هەیە لە شوێنێکی تر، کەسێکی ئەمین هەیە ئەزانێ متمانێ، ئەڵێ بچۆ لای فڵان کەس ئەوەنە وەرگرە، تەلەفۆنێکی بۆ کە کاکە ئەوە دێ بدەرێ، ئەلەم بەینا تا ئەم ئەچێت تا ئەوێ وەرەگرێت تا ئەمە ئەها زەمەن ڕوو ئەدا. وازحە چۆن؟ ئەوە بە ڕیبا حساب ناکرێت، چاوپۆشی لێکرد. ئەوەتان لە ئێستا وازحە لە چاوپۆشەکە لە چیە؟ بەیعی دەینە بە دەین، یعنی من بڵێ مەلا سەباح قەرزاری منە، منیش قەرزاری مەلا محەممەدم، مەلا محەممەد نەقڵ ئەەکەم بۆ لای ئەو، کە ئەنەما قەرزێکمان لێرە کڕین و ئاڵوگۆڕ پێکرد، کڕین و فرۆشتن پێکرد، وایەتە پێشچاو، بەڵام لە شەرعە مەجالی بۆ کراوە عەفوی لێ دراوە. ئەوە وازحە؟ ئەوە با زۆریش هیچ ئیشکالمان بەڵێ. نا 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 زای سوڕەتەکە چۆنە؟ من قەرزاری مەلا سەباحم، مەلا محەممەدیش قەرزاری منە. وازحە چۆنە؟ یان مەلا محەممەد، من قەرزاری مەلا محەممەدم، من قەرزاری مەلا سەباش قەرزاری منە. ئاوە کە من ئەم ئیحالە ئەەکەم لە بری ئەوەی بێ قەرزەکە لە من وەرگێتەوە ئەچێ لە مەلا سەباح وەرگرێت. عینی شتەکە. ئێستا ئەگەر با بڵێن 10,000 بێ، ئەگەر بڵێن 10,000 بێ بۆی هین نەوچکە، ئەگەر زیاد بکەمیش بێ ئەبێ. ئەگەر 10,000 بێ باشە، من 10,000م لە مەلا محەممەد وەرگرتووە، قەرزاری مەلا محەممەدم. ئەمە وازحە؟ ئەمە تا ئێرە مەلا سەباحیش 10,000ی داوە بە من. وازحە چۆنە؟ نا، مەلا سەباح قەرزاری منە، 10,000م داوە بە مەلا سەباح. ئێستا من مەلا محەممەد نەقڵەکەم لە بری 10,000ەکە لە من وەرگێتەوە، 10,000ی لە مەلا سەباح وەرگێتەوە. جا ئەو جا ئەفەرمێ ئەگەر قەرزی لەسەر نەبێ ئەم ئیحالە و حەواڵە ناکرێ، بەڵام قیرێک ئەڵێ ئەگەر ڕازی بوو قەیناکە ئەکرێ. ئەو قیلە زۆر باش. نا نا هەرە بێ سێ بێ نە زیادەکان نەکەمە چکە ڕکنەکان ئەبەو شێوازن ڕکنەکان شەشن سیانیان سێ نەفەرەکەن دوانیان دوو قەرزن یەکیان سیغەیە شەش شەش ڕکنی ئەوێت ئەوێت ئینجا حەواڵەیەکی شەرعی ئەکەن. جا ئێستا ئەفەرمە چی؟ وتصح بالدين اللازم. ئەوە نووسراوە وعليه المثلي وغلطة وعليه والمثلي ئەوە واضحة يعني بالدين اللازم وبالدين عليه والمثلي ئینجا دەرەچێ ئینەکە چۆنە ئەم تەرتیبە چۆنە دەینی لازممان هەیە دەینی عەلەیهیمان هەیە هەندێک قەرزمان هەیە بە شخصی قەرزەکە نەکراوە لازم بووەتە سەرم قەرزێک بازە بۆ نمونە من و مەلا سەباح کڕن و فرۆشتنێکمان کردووە دواتر لەم کڕن و فرۆشتنە مەلا سەباح قەرزاری من بووە وازح مەسەلەن شتێکم داوەتێ پارەکەی نەداوە یان مەسەلەن شتێک لەم کڕیوە دوای عەیبی تیا بۆ گێڕامەتەوە هێشتا پارەکەی نەگێڕات قەرزی لازم بووەتە سەری ئەمە وازحە لاتان ئەو کەلیم وعليه بەدەسی قەرزێکم داوەتێ ئەو دوو کەلیمە ئەبێ لە یەکەینەوە ئەویان واجب بووەتە سەری بەهۆی قەرز پێدانە ئەویان لازم بووەتە سەری ئەو قەرزە بە هەر شێوازە بێ کێشەمان نیە یعنی مەرج نییە سەیری سیفەتەکە بکەم بزانم من لەگەڵ مەلا محەممەدا چۆن ئەو قەرزە کەوتووەتە بینمان و چۆنم لێ قەرز کردووە ئەوێ مەلا سەباحیش ئاوا قەرزی لە من کردبێ ئاوا نییە احتیمالە ئەوەی من عەلەیهی بێ لەگەڵ مەلا محەممەدا لەگەڵ مەلا سەباحە هین بێ لازم بێ ئەو قسەتان لا ئێستا وازحە چۆنە دەینی لازم بێ دەینی عەلەیهی بێ هەر ئەبێ والمثلی ئێمە طبعا الأصل لەم بابەتە ئەوەیە کە عینی تیا نەبێ قەرز بێ بابەتەکە یعنی ئەگەر عین بێ حەواڵە ناکرێ بۆ نمونە مەسەلەن من بڵێم مەلا محەممەد ئەوە لە بری ئەوی پارەکە وەرگیتەوە بڕۆ سیارەیە لە مەلا سەباح وەرگرە نابێت و حەواڵە ناکە وازحە چۆنە ئەبێ قەرز قەرز بێ بەس ئەگەر هات و گەنم لەبێ مثلی لە بینمانە و بۆ نمونە مەسەلەن من قەرزاری دەتەنەکە گەنمی مەلا محەممەدم مەلا سەباحیش قەرزاری منە ئەڵم کاکە بچۆ دەتەنەکە گەنمەکە قەندەهارێ کرد لە مەلا سەباح وەرگرەوە مثلی بێ خۆی لە ئەسڵەن لە عەینا نابێ بەڵام ئەگەر عەینێکی دەین بێ قەیناکە وەلەو ڕیبەویش بێ خۆی سەو بابەتە گەنم باسکە ڕیبەویە بەس هەر قەیناک ئێستا وازحە چۆنە جا ئەفەرمێ چی ئەفەرمێ ها والمثلي يعني وتصح بالدين اللازم وبالدين عليه ها وبالدين المثلي هم دروسة کێشەی نییە وكذا المتقوم في الأصح هەروەها ئەگەر قەرزێک قرسێنراو بێ هەر قەیناکە متقوم بۆ نمونە قەرزەکە لە بینی من و مەلا محەممەدە دیارە دههزارە بەس لەگەڵ مامۆستا سەباح هین نییە قەرزەکە مەسەن ثابت نییە لیژنەیەک هاتن خەبیر قرساندویانەکە کە وڵی ئەم مامەڵە لە بینی ئێوە بۆ نمونە توانە دههزارە کەوتە سەر مەلا سەباح ئەسە واضح واضحە چۆنە اینجا ئەو کاتە ئەفەرمێ ئەفەرمێ اینجا ئەها وكذا جا ئەوەی کە لەکوێ کەذای هێنا یعنی اختلاف هەیە وكذا المتقوم في الأصح ئەگەر متقومش بێ قەرسەندراو بێ قەرزەکە هەر دروستە وبالثمن في مدة الخيار لە زەمەنی خیارە چونکە خۆی بۆ خۆی سەر ئەکێشێ بۆ ئەوەی کە وردە وردە مەسەلەن ئەو بابەتی ثەمەنە ببێتە حەقیقی و واقع هەر قەیناکە دروستە مەسەن حواڵەی تیا بکرێت ئەم بابەتی طبعا قەرزێک کە تەواو ثابت و جێگیر بووە قەرزێک لە ڕێیە بۆ ئەوی جێگیر ببێ ئێستا ئەمە کە لە زەمەنی خیارە مەسەلەن من با بڵێن نمونەکە ئاوا لێ بکەین سیارەیەکم کڕیوە لە مامۆستا سەباح بە 10000 من خۆشم 10000 مامۆستا محمد قەرزارم بەڵام بینی من و مامۆستا وتمان تا سێ ڕۆژی تر ممکنە پەشیمان بینەوە لەم ماوەیە لەم ماوەی سێ ڕۆژە هێشتا خۆت تەواو تەواو ثابت نەبوو قەرزەکە لە بینی من و مامۆستا سەباح ئەتوانم بڵێم مامۆستا محمد بچۆ لای مامۆستا سەباح ئەوە بکە ئینەکە وەرگرە قەرزەکە وەرگرەوە وازحە چۆنە ئەشکرێ لەم نێوانە فەسخ ڕوو بدا ئەوانە دوای ئەگەڕێتەوە سەر من وازحە چۆنە طبعا ئەوە یەک ئیشکالی تایە بۆیە زیاتر ئەوە ئەم بابەتی حواڵە پەشیمانی تیان نییە ئەگەر وتم ماسا محەممەد بچۆ بۆ لای مەلا سەبا ئەو شتە وەرگە و ڕازی بووتەوە. بۆی نەبێتەوە لای من ئەبەدەن داوای قەرز کاتەوە بچێت لە مەلا سەباحی داوا بکە. نا ناوەڵا لە قیلێکا بێت تۆ ڕازی بێگەرە تۆ ڕازی جا ئێستا ئەرسانەکەم نە ئەوەی ئەو شوڵتانە باسەکە بۆ هەر یەکێکیان باسەکە بەس ئێستا ئەمە جارێ ئەسڵەکە ئەبە و شێوازێ یان ئەم جارە بە عکسەوە لەگەڵ مەلا محەممەدە مامەڵەیەک ئەەکەم لە زەمەنی خیارن هێشتا وازحە چۆنە لە زەمەنی خیارن ئەڵێم کاکە ئەوە تو خۆی مە ڕێککەوتین وان نییە ڕێککەوتین ئەخۆ بێ پارەو بەمێ دەبچۆ پارەکە لە ماسەبا وەرگرە ئەوە شەرە بێ ها وعليه ئەفەرمێ لە زەمەنی خیارەکە ها وبالثمن في مدة الخيار وعليه في الأصح لە قولی أصحا ئەگەر هاتوو لە بینی من و محیل و محتالا بوو لەو بابەتە ئەکرێ ئەوەش ئەکرێت سەوا مادەم وردە وردە ئەمە سەرە کێشێ بۆچی؟ بۆی لە ئەخیرا بێتە قەرزێکی ثابت. چونکە تەواو مدەی خیارەکە تەواو بێتە قەرزێکی ثابت و دروست. ئەمە تا ئێرە وازحە. ئەچینە سەر مەوزوعێکی تر. ئێمە طبعا زۆر گرنگی بەوە ئەدەین کە قەرزەکان ثابت بوو بن اینجا مەسا بڕیار بدەین. هەندێک قەرز هەیە کە هێشتا ثابت نەبوو لە ڕێیە بەڵام ثابت ئەبێ. قسە لەسەر ئەمانەکە طبعا بابەتی مکاتبمان هەیە. عەبدێک ئەگەر هات ها فكاتبوهم إن علمتم فيهم خيرا. کەسەکە یەک سیدەکەی ئەڵێ ئەڵێ کاکە مکاتب لە خۆمە کڕمەوە بە 10,000 بۆ نمونە ئەڵێ کاکە باشەوە مکاتبم لەگەڵا کردی کتابە گەر نووسنەوەیان 10,000 ئیتر دە هەزارەکە کاکە هەزار هەزار بۆم بێن هەموو مانگێ. باش عەبدەکە ئەتوانێ ئەمە هەڵوەشێنێتەوە. عەبدەکە تا نیوەشی داوە پارەکەڵە بەخوا برا کاکە تاقەتی ئەو سەرێشەم نییە و ئەم زانی ئازادی خۆشە هەموو ژیانێ ڕاکە ڕاکە و پارە پیاکە و جا لێرە نانێ بەلاش دەستکەوت یەتۆ بۆ عەبدایەتێک. باشە بۆی هەیە. ئایا ئەم مکاتبە ئەتوانێ بە سەیدەکە بڵێ مەسە حەواڵەی سەیدەکە کە بڵێ کاکە بچۆ لە بری پارەکە لە من وەرگری بچۆ مەسەن لە با بڵێن فڵانە کەسی وەرگرە نەجمەکان وەرگرە. نجوم یعنی هین قسطەکە. باشە قسطەکان لە فڵانە وەرگرە. ئەفەرمێ بەڵێ عەبدەکە بۆی هەیە. وصها والأصح صحة حوالة المكاتب سيده بالنجوم. ئەتوانێ نجمەکان لە سەیدەکە کاکە هەزار لە فڵان کەس وەرگرە هەزار لەوی تر وەرگرە. بۆی هەیە عەبدە مکاتبەکە سەیدەکە حەواڵە بکە دون حوالة السيد عليه. بەڵام سەیدەکە بۆی نییە خەڵک حەواڵە کاتە سەر عەبدە مکاتبەکە کە احتیمالە نەیبێ فەقیرە. مثلا کەس مامەڵەکە لە کەسێکە ئێ ئەوە هەزار دینار ئەوە عەبدە مکاتبی منە بڕۆ سەری مانگ هەزارەکەی لێ وەرگرە. ناتوان چونکە احتیمال عەبدەکە نەتوان یا احتیمال عەبدەکە هەڵی وەشێنێت بڕواتەوە ئیشەکە تێکەچێت. ئێستا وازحە چۆنە عەبدەکە ئەتوانێت سەیدەکەی بۆ نجوم بنێرێتە لای خەڵک بەس سەیدەکە نابێ خەڵک بۆ نجوم بنێرێتە لای کێ؟ لای عەبدەکە عەبدە مکاتبەکە. ئەوەش واضحە. جا ويشترط العلم بما يحال به وعليه قدرا وصفة. ئەفەرمێ ئەبێ بە مەرج گیراوە ئەبێ علمیان هەبێ. لەم بابەتە علم زۆر مهمە. بەچی حواڵی ئەم کەست کردووە بۆ لای ئەو؟ بما يحال به. مثلا حواڵم کردووە بە 10,000 ئەویش 10,000 لەسەرە. و عليه ئەبێ علمیان هەبێ لەسەر ئەوەی کە ئەو کەسەی بەرامبەر چەند مثلا چەندێکی لەسەرە. مثلا من حواڵی مەلا محمد کەم بۆ لای مەلا سەباح بڵێم بڕۆ 10,000 لێ وەرگرە مەلا سەباح 1000 دیناری من قەرزارە چۆنە بێ؟ ئەبێ علم هەبێ بەوەی کە هەم ئەم کەسە چەنی لەلایە ئەوی تر چەنی لایە ئەوە قەدرا وصفة ئەندازەکەی چەندێکە صفەتەکەشی چی؟ دۆلارە دۆلارە پارەی عێراقیە پارەی عێراقیە. واضح صفتك قدرك 10,000 10,000 بۆ نمونە. وفي قول تصح بإبل الدية وعليها. أو تا ئەوێ دیارە قدر و صفت ئەبێ واضح بێ لەلایەن ئینجا حواڵەکە بکەن. يعني لە بەینی محيل و محتالە قدر و صفت بە کاملی واضح بێت کە لای محال عليه ئینجا دروست. ئەوجا بابەتێکمان هەیە بابەتی دیە. طبعا دیەکە سەد وشترە دیەی مغەلەظەمان هەیە و غێر مغەلەظەمان هەیە و لە کتب ئەوە حدود و جینایەتە باسیەکەین. ئەزانێ سەد وشتری لەسەر فڵان کەسە بەس جۆرەکەی نازانێ چەنی ئەکەوێتە سەر و حاکمی شەرعی چی بڕیار ئەدا و چۆنە. ئەڵێ مەسەلەن مەلا محمد ئەوە تۆم حەواڵە کرد. ئەو دیەی کەوتۆتە سەر هێن سەر مەلا سەباح، مەلا سەباح دیارە پیاوە کوشتووە. باشە ئەوە کاکە 100 وشتری لەلایە، باشە بچۆ ئەو 100 وشترە و ئەوە تۆم حواڵە کردی بۆ ئەو 100 وشتە. وردەکاری ئەمە نازانین، چونکە بۆ حاکم سەیری چی ئەکا؟ ئایا عەمدی عودوانیە قەتلەکە، خەتەئە، شبهی عەمدە؟ بۆ هەر یەکەیان نەوع هەر 100 وشترە، بەڵام نەوعەکەی ئەگۆڕێ لە گەورە و بچووکی وشترەکان. قەی ناکە با ئەو عیلمەشمان بە وردەکاریە نەبێ، ئەوە چاوپۆشی لێکراوە ئەکرێ. ئایا ئەکرێ ئەها مەسەلەن ئەوە حەواڵەت کرد بۆ سەر ئیبیلەکان، وتێ بچۆ ئەوە بکە لەوێ وەری بگرەوە ئەمانە. ئەی ئەکرێ مەسەلەن بەعەکسەوە وعەلەیهی، باشە حەواڵەکە مەسەلەن ئینەکەی شێوازەکەی جیاوازتر بێ، هەن تەسیح بی ئیبل الدیەتی وعلى ئیبل الدیەتی، ئاوا ئەکا هاکە بۆ ئیبل الدیەکە ئەگەڕێتەوە. ئەکرێ بڵێ مەلا، بڵێ مەلا سەباح بە من بڵێ، بڵێ کاکە کە 100 وشترم کەوتووەتە سەر و ئەمانە بچۆ لە مەلا محەممەدی وەرگرە. ئەکرێ بەعەکسەوە من بە مەلا محەممەد بڵێم بچۆ 100 ئینەکە وەرگرە. یعنی عەلەیها و لەهو هەردووکی هەر دروستە بە ئیبلی سەدەقە، با وردەکاریەکەشی ئیبلی دیە، با وردەکارێکشی نەزانین هەر دروستە و کێشەی نییە. ويشترط تساويهما جنسا وقدرا، ئەبێ جنسی قەرزەکان وەکو یەک بێ، قەدر و ئەندازەیان وەکو یەک بێ. وكذا حلولا وأجلا، کاتی هاتنەوە و ڕۆشنەکەی وەکو یەک بێ. بۆ نمونە مەسەلەن من لەسەری مانگە ئەبێ مەلا سەباح پارەکەم باتەوە، لەسەری مانگە من ئەبێ مەلا محەممەد بنێرم قەرزەکە وەرگرێتەوە. یعنی قەرزەکەی هەردوو لامان هەر سەری مانگە. بۆ نمونە حلولەکەی کەیە، ئەجەلەکەی کەیە، چەندێکە، ئەبێ وەکو یەک بێ. وصحة وكسرة، پارەکە ساغە، وردە، درشتە، چییە، سوورە 25یە یان 5000 و 10,000یە مەسەلەن، ئەبێ ئەوە هەمووی واضح بێ وەکو یەک بێ. ئینجا في الأصح لە قەولی ئەصح ئەبەو شێوازەیە، بەڵام قەولی صحیح ئەم وردەکاریە ناکا. ملاحظەی ئەوە بکەن لە قەولی صحیحەکە ممکنە نیوەی قەرزەکە ئەحالەی نیوەی قەرزەکەی کەم بۆ احتیمالی هەیە قەرزەکە مەسەلەن کاتی نەهاتبێ، بەڵام ئەم ڕازی بێ، محتالەکە ڕازیە بڵێ کاکە من ئەوە سم قەیناک، ئێستا کاتی ئەوەیە بیدەمەوە، ئەڵێ کاکە ئەوی تر قەرز، ئەڵێم قەرزێکی ترم هەیە مانگێکی تر وەری ئەگرمەوە، حەواڵەتەکەم بۆ لای ئەو ڕازی بێتەوە، کێشەمان نییە. بابەتەکە ڕەزامەندیە لە بابەتی حەواڵە. بۆیە لە قەولی صحەکە فەرمێ دروست ئەگەر وەکو یەکیش نەبن یا زیادە و کەم بن. بۆ نمونە ئەڵێم بچۆ مەسەن ئەوەنەوە، ئەگەر مەسەن 7000ی مەسەن لە ماس سەباح وەرگرتەوە، ئەو کاتە 3000یەتەوە سەر من ئەیدەمەوە، یان سیانزەی وەرگرە بە 3000م بۆ بێنێتەوە دوایی، وهکذا هەر شێوازێ بێ. مهم ئەو دوانە ڕەزامەند، ئەو قەولی صحیحەکەیە. بەس ئەصحەکە ئەڵێ ئەو دوو قەرزە لە هەموو جیهەتەکانە بێ وەکو یەک بن، ئینجا حەواڵەکەی ئەکرێ. ئەفەرمێ ويبرأ بالحوالة المحيل عن دين المحتال. ئەم کەلیمە زۆر گرنگە مامۆستا، لەگەڵ ئەم سیغەیە لە بینی من و مەلا محەممەدا ڕوویدا نەش وەریشی نەگرتبێتەوە، یەکسەر من ئیبرائی ذمە ئەبم، هیچ حەقم بەسەر ئەو قەرزەوە نابێت. ئێستا لاتان واضح ويبرأ بالحوالة بمجرد صيغة حوالك عن دين المحتال، من نجاتم لە قەرزی مەلا محەممەد، تەواو مەلا محەممەد دەچێت خۆی بۆ خۆی قەرز لەو وەرەگرێتەوە. والمحال عليه عن دين المحيل، ومحال عليهش کە مامۆستا سەباحە نجاتی بۆ لەوەی من بۆم نییە داوای قەرزەکەی لێ بکەم. ئێستا لاتان واضحە محیلەکە، محیلەکە نە داوای قەرزی لێ ئەکرێ نە داوای قەرز ئەکاتەوە، تۆ لە ئیشەکە دەرچوو، بوونەوە بە دوو کەس، یعنی بە سێ کەس دەسی پێکرد، لە دوای وتنی سیغەکە بوو بە دوو کەس. واضحە ئەوە؟ چونکە ئێستا مەسەلەن من ئەبێ مەلا محەممەد داوای قەرزم لێ بکە، بۆی نییە داوای قەرزم لێ بکە دوای وتنی سیغەکە. دیارە من ئەبێ داوای قەرز لە مەلا سەباح کەم، بۆم نییە داوای لێ بکەم لە دوای ئەوەی ئیحالەکە ڕوویدا و حەواڵەکە ڕوویدا کۆتایی پێ. نە نە لە حەواڵە نایە، هەر اعتیادی لە بینی خۆیانە ڕێک کەوتن، چونکە بەس ڕضاکە مهمە، ڕضای محیل و محتال بووتەوە. جا ئەمە طبعا زۆر فەوائیدی هەیە، یعنی ممکنە دوای ئەوە مثلا باسیەکە هەتا مەلا محەممەد چێتە لای مەلا سەباح، مەلا سەباح ئیفلاسەکە. باشە ئەمڕۆ مەلا سەباح نازانێت چێ نمونەکە بۆ تۆ دایە. باشە خوا گیان ڕەحمت پێ بکە. جا ئەفەرمێ چی؟ ئەفەرمێ أها ويتحول حق المحتال إلى ذمة المحال. الحق كي ملا محمد سر ما الصباب طاو بو بين دوكس ربطي بمنو نما إنجا. فإن تعذر لو كاتيك ملا محمد شو تعذر بفلس أو جحد وحلف ونحوهما. إيه، أخوة ملا صباح أمرو. مەقال عەلەیە باش نییە. ئەڵێ کاکە هەتاوەکو مەسەلەن محتال چووە ئەوێ اعتزاری خواست، باشە نەیتوانی پارەکە وەرگرێتەوە، یا بەهۆی ئەوەی ئیفلاسی کرد و یاوتی نیمە پارەم لەلان نییە، هیچ شتی وان نییە، من قەرزاری فڵان کەس نیم، یان سوێنی خوارد وتی ئەو شتە وان نییە ئاوایە، اختلافێ لە بینی من وابوو وتی وان نییە بۆ شێوازێ نەوعێکی ترە. لە هەموو ئەمانە ئەم مەلا محەممەد پارە وەرناگرێ. وەنەحویهما نەحوی جەحد و حلیفەکە مەسە مردنە. خوا گیان عومرە درێژ کە ئینشاءڵڵا مامۆستا سەباح. هەتا ئەم ڕۆژ کە کەسەکە مەسەن وەفاتی کرد، ئەو کاتە چی؟ هەموو لەم کاتانە ئایا ئەم یەتەوە بۆ لای من بڵێ کاکە خۆ ئەو ئیفلاسی کردو چ نا، چکە سیغەکە وتراوە لم يرجع على المحيل. تەواو لەبەر نێو دوانە حەقی بەسەر ئەمەوە نەما. ئەوە دیارە ئەوە ئەم جارە فلو كان مفلسا عند الحوالي وجهله المحتال، لەو کاتێک کە محیلەکە من مەلا محەممەد ئەنێرم لەو کاتە مامۆستا سەباح ئیفلاسی کردووە، بەڵام مەلا محەممەد نەیزانیوە، فلا رجوع له، هێشتا بۆی نییە بگەڕێت، چکە سیغەکە وتراوە ئەوەندە سیغە بەقوەتە لەم نا بۆی نییە بگەڕێتەوە بۆ لای من، ئەبێ ئیلا تازە قەزای لە تۆ وەرەگرێتەوە. وقيل له الرجوع ئەها إن شرطا يساره، ئەفەرە قیلە وتێتی ئەگەر بە مەرجیان گرت لە کاتی سیغەکە، وتی بە مەسە مەلام هاوتی کاکە بە مەرجێ ئەم ئیحالەیەم قبوڵەکە کابرا دەوڵەمەند بێ و بچمە لای پارەکەم باتەوە، چونکە حەدیسەکە فەرمی إلى مليء، ئەها إذا أتبع أحدكم إلى مليء، ئەگەر ئیتباع کرا بۆ لای چی؟ بۆ لای مەلیئێک، ئەو کاتە فەلیەتبع. ئەگەر مەلیء نەبوو مفلیس بوو لەو کاتە کابوو، قیلێک ئەڵێ ئەگەر بە مەرجیان گرتبوو بۆی هەیە بگەڕێتەوە، واضحە بێتەوە سەر محیلەکە، ئەگەر بە مەرجیان نەگرتبوو بۆی نییە. قیلێکە ئەو. ولو أحال المشتري بالثمن فرد المبيع بع... إيه أما موضوع ترى ئەمە تا ئێرە واضح بوو مامۆستایان. ئەوجا شتێ ترمان هەیە. من و مەلا محەممەد کڕین و فرۆشتنێک ئەکەین، ئەڵێن کاکە مەسەرەن بۆ نمونە مەسە کتێبێکی پێ ئەفرۆش، بۆ وەرگرتنی ثەمەنەکە پارەکە باشە کە مەفروزە بمداتێ، مەلا محەممەد ئەڵێ کاکە بچۆ بۆ لای مامۆستا سەباح لێ وەرگر. ئێ ئەوە منی ئیحالە کردووە، مشتری ئەگاتان لێبێ، مشتری لەگەڵ بایعە، ئەو کەسەی کە ئەکڕێ لەگەڵ ئەو کەسەی کە ئەفرۆشێ. مشتری هاتووە ثەمەنەکەی چی کردووە؟ وتویەتی کاکە پارەم نییە بدەمێ، بچۆ بۆ لای فڵان کەس پارەکە وەرگرە، مشتری وتویەتی. فرد المبيع بعيب، ئەوە تەواو ئەوە ئیحالە کرا، ئەوە وتومان ئیحالە پەشیمانی نییە. دوایی بەیعەکە بەهۆی عەیبەوە هەڵگێڕایەوە سەر کابرا، هاتەوە سەر بایع. ئێستا وازحە چۆنە؟ یعنی تۆ مەسەن کتێبێکە فرۆشتومە، ئەم کتێبم فرۆشتەوە مەلا محەممەد، مەلا محەممەد ئەڵێ کاکە پارەی ئەم کتێبە کە 10,000 بچۆ لە ماڵ سەباحی وەرگرە. ئێستا لاتان وازحە چۆنە؟ دوایی ئەم کتێبەی بەدڵ نەبوو هێنایەوە، مشتریەکە باشە ئیحالەی کردووە بۆچی؟ بۆ سەر ئەوەی پارە وەرگێ. دوایش کتێبەکە بە عیب گەڕاوەتەوە، ئەفەرمێ بەتەڵەت فی الأظهر، ئەو حەواڵەی هەڵ ئەوەشێتەوە، هیچ اعتبارێکی نییە کە مشتری کردبێتی. ئەم جارە بایع فرۆشەر هات ئەمەی کرد، بایعەکە هات ئەو البائع بالثمن فوجد الرد، بایعەکە هات چی کردووە؟ بۆ ثەمەنەکەی کردووە بە چی کردووە؟ بە با بڵێن حەواڵە. هات کاکە ئەم شتە پێ ئەفرۆشم، ئەم کتێبە، وەرگرتنی ئەم کتێبە وازحە، با بڵێن پارەکەی بچۆ بیبە بۆ مەلا سەباح، وەختی خۆی قەرزاری بووم ئەم جارە باشم وتم پارەکەی بۆ ببە، ئەویش پارەکەی بۆ دە دوای ڕەت کرایەوە ئەم کتێب عەیبدار بوو. ئایا ئەتوانێت بچێت پارەکە وەرگرێت لە مەلا سەباح؟ باشە ناتوانێت، هەڵناوەشێتەوە. ئاگاتان لێ بوو لە تەسویری شتەکە ئەم جارە؟ بایعەکە بایع من ئەم کتێبە ئەفرۆشم بە مەلا محەممەد، ئەڵێم مەلا محەممەد پارەکە مەدە بە من، قەرزاری مەلا سەڵام بڕۆ بۆی بەرەوە. قەرزەکەی بۆ بردەوە، دوای سێ کتێبەکە عیبارە هێنایەوە بۆ من. ئایا هەڵ ئەوەشێتەوە بچێ پارەکە لە مەلا سەڵام وەرگرت؟ نا وەڵا مەلا سەڵام قەرزی خۆی وەرگرتووەتەوە، یەتەوە سەر من ئەبێ من پارەکەی بدەم. واضحە لاتان ئەوە چۆنە؟ ئینجا ئەوە سوڕەی دووەمە ئەفەرمێ. أو البائع بالثمن فوجد الرد لم تبطل على المذهب. هەڵناوەشێتەوە بە سەبەبی عەیبێکەوە مەسەن ئەوە بووە ڕەد دروست بووە لەو بینە لم تبطل على المذهب. تەواو ئەو ناتوانێت بچێتەوە سەر مەلا سەباح کۆتایی پێ هات ئەوە. واضحە ئەمە تا ئێرە. ولو باع عبدا وأحال بثمنه. موضوعێکی تر یەتە پێشەوە موضوعی عەبدێک کابرا هاتوو عەبدێکی فرۆشتووە ئیحالەی ثەمەنەکەشی کردووە وتێتی کاکە ئەوە عەبدەم پێ فرۆشتی پارەکەش بدە مەسەلەن بە مەلا سەباح باشە. ثم اتفق المتبايعان. دوایی ئەو کەسێک کە کڕیویەتی ئەو کەسێک کە با بڵێن فرۆشتویەتی هەردووکیان محتالەکەش کە حەواڵە کراوە على حريته. وتیان کورە والله خۆ عەبد نییە هەر ئازادە کەسێک. طبعا خوا ڕەحمی پێ کردوین زەمەنی ئەم عەبدوشتە نەماوە. یەکێک لە شتەکان لە مەسلەی ها فەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەعنەتەکە من ئەکل ثمن حر، لەعنەتی خوا لەو کەسەی ثەمەنی کەسێکی حڕ ئەخوات. ها ها یعنی زۆر خەتەرە. باشە لێرە لەم کەسە ئازاد وە فرۆشتێتی، مناڵێکە ئازاد وە فرۆشتویەتی، ئایا دوایی چۆن مامەڵە لەگەڵ ئەما بکەین؟ خۆ لێرە لەم نێوانە حەواڵەیەکیش ڕووی داوە، یعنی ئێستا لە بین دوو کەس دەچوو بوونە سێ کەس لە قەزیە عەبدێکە کە فرۆشراوە و لە ئەسڵیشە حڕ بووە. ئەفەرمێ هەروەیا متفق بوون لەسەر ئەوەی لە وەقتی بەیعەکە حڕ بووە. ئەو تثبت ئەو ثبتت ببینة، خۆیان متفق بوون ئەمە یەک، یان بە بەینە ڕێککەوت. چۆن دوایی شاهید هاتم تێوەڵا کاکە لەو کاتێ ئەمانە کڕن و فرۆشتنانەکەن ئەم پیاوە عەبد نەبوو ئازاد بوو. بطلت الحوالة، حوالەکە ڕێک هەڵەوەشێتەوە کۆتایی پێ، تەنها مشکلەکەیەتەوە بینی متبایعان. وإن كذبهما المحتال، باشە ئەو کەسێک کە حواڵە کراوە بۆی پارەکەی خۆی وەرگرێتەوە بۆ نمونە وتی بەخوا برا ڕاز ناکەن ولا بینەتە، ئەوەش نەبوو شاهیدیش نەبوو لەو بینە حەلفاه. باشە متبایعان هەردووکیان نیان ئەم کەسە شوێن ئەدەن على نفي العلم کە بڵێ لەو کاتە نەمزانیوە من ئەمە ئازاد بووە. ثم يأخذ المال من المشتري، اینجا ماڵەکە لە مشتریەکە وەرەگرێ نەک بایعەکە. مە زۆر کار لە خصومە ئەم حاڵەتە ڕوو ئەدا و کەمیشە، بەڵام گریمان ئەمە لە عەبد دەرکەین ماڵەکەی دزراوە. باشە هاتون کڕ و فرۆشتنەوە، خۆ مەرج نییە ئیلا ئەوە نمونەیەکە. دزراوە ماڵەکە لەو کاتە هەرسێکیان ئەزانن کە دزراوە، نا شاهیدی هەیە نا دوانیان ئەزان و محتالەکە کە ئیحالە کراوە بۆ وەرگرتنی پارەکە ئەو سوێن ئەخوا لەسەرەوەی کە نەمزانی و ئەوانە پارەکە لە مشتری وەرەگرێت. چۆ بایع لێرە مفلیسە. باشە من مەسە ئیفلاسم کردووە، یەم ئەم کتێبە ئەفرۆشم بە مەلا محەممەد یا عەبدێکە کە یەم ئەیفرۆشم بە مەلا محەممەد، ئەڵێم کاکە قەرزێکم هەیە لای مەلا سەباح، بچۆ لە بری ئەما وەریگرە. ئەو نەجاتی بوو لە من، چونکە من مفلیسم، نەجاتی بوو لەوەی قەرزەکە بە ئاسانی لە مەلا سەباحی وەرەگرێت. ئەلەم بەینا دەرچوو ئەم کتێبە دزراوە، دەرچوو ئەم عەبدە ئازاد بووە. ئیتر سەواء خۆمان هەرسێکمان قەناعەتمان کرد کە ئازادە یان لە حاڵەتێکا مەلا محەممەد وتی شتی وا نییە، ئەنها ئازاد نەبوو بە هیچ شێواز. ئەو کاتە چیین؟ ئەو کەسێک کە ئیحالە کراوە بۆ قەرزەکە یەن چی ئەکەین لەو بابەتە؟ ئەو سوێن ئەخوا لەسەری. جا ئەم بابەتە یەک خاڵیشی تێیە، هاڵێ ئەحالە وإن كذب المحتال. ئەم سوورەتە تقریبا ئاوا بێنە پێشای خۆتان، کڕن و فرۆشتنەکە لە بینی من و مامۆستا محەممەدا کراوە. من قەرزاری مامۆستا سەباحم، ئەڵێم مامۆستا سەباح قەرزەکە لە مەلا محەممەد وەرگرەوە، ئەم جارە قەرزەکە لەو وەرگرەوە، چونکە من عەبدێکم پێ فرۆشتووە. واضحە کەسێکی ترم حەواڵە کرد بۆ وەرگرتنی، ها لە هوەکە و عەلەیەکە، یعنی ئەو فەرق ناکە، هەر کامێکیان نمونە بێنیت و هەرە بێ. ئەوم ئیحالەکە بوونە سێ کەس. ئەو کاتە متەبایعان من و مەلا محەممەد هەردووک ئیتفاقمان کرد لەسەر ئەوەی کاکە ئەم کتێبە دزراو بوو، ئەم عەبدە ئازاد بوو، ئەو قەناعەتی نەکرد، تەنها فێڵم لێ کرد قەرزەکەم نەدەنەوە. واضحە چۆنە؟ ئەو کاتە ئێمە بۆمان هەیە سوێنی مەلا سەباح بدەین بڵێن لەسەر ئەوەی لەو کاتە نەتزانیوە. واضحە نەتزانیوە کە ئەم عەبدە مەسەلەن ئازادە و ئەفرۆشی، ئەوەت نەزانی. ئەوەتان لا واضح و مامۆستایان. اینجا ئەو کاتە ئەگەر سوێنی خوارد ثم يأخذ المال من المشتري، ئەچێتە سەر کڕیاکە مەلا محەممەد ڕەبتی بە منەوە نامێنێ کە ئیفلاسم کردووە. بچێت لە مەلا محەممەدی وەرەگرێ. ولو قال المستحق عليه ئەگەر کەسێک کە استحقاقێکی هەیە لای کەسێک ئەڵێ وەکەلتوکە لتقبض لي ئەمە حەواڵە نییە ئەمەیان ماوەسان ئاگاتان لێبێ بابەتەکە چییە؟ وەکالەتە ئەڵێ تۆم کردە وەکیل بۆی بچی فڵانە پارەم بۆ وەربگری. قال المستحق خاوەن قەرزەکەش وتی دوایی هات وتی کاکە وەڵی من هین نەکرد تۆ منە وەکیل نەکرد وتی بڕۆ قەرزەکەم بڕۆ حەواڵە بە. ئەم سوڕەتە چۆنە؟ با بڵێن هەر من و مەلا محەممەد نمونەکە بەم بینەوە. قەرزێک لە بینی من و مەلا محەممەدا هەیە و قەرزێکیش لە بینی من و مەلا سەباحا هەیە. ئەڵم کاکە بچۆ قەرزەکەم بۆ وەرگرەرەوە لە مەلا سەباح. مەلا محەممەد چی قەرزەکە وەرەگرێتەوە؟ ئەمەیان جیا وتم بچۆ بۆم وەرگرەرەوە. دوای اختلاف لە بینی من و مەلا محەممەدا دروست دەبێت. مەلا محەممەد دەڵێ کاکە من حەواڵە کرد بۆ لای ئەو، کە حەواڵە کرد تۆ حەقت نییە بەسەر مەوزوعەکە، من چون پارەم بۆ خۆم وەرگرتێتەوە. وازحە چۆنە؟ منیش ئەڵێم نە تۆم ناردووە بۆ ئەوەی چی بکەی قەرزەکە وەرگیت و بهێنیتەوە بۆ خۆم. ئەلە ئەمە ئەم شێوازە ڕوویدا لە نێوانە. ئەو قال أردت بقولي أحلتك الوكالة. بابا كوتم أحلتك مثلا حاڵم کردی بۆ لای ئەو مەبەستم حوالە نەبوو، مەبەستم وەکالەت بوو. وقال المستحق بل أردت الحوالة. باشە خاوەن قەرزەکەش وتی وەڵای مەبەستە پێ حواڵە بوو، من حواڵە کرد بۆ لای ئەو. صدق المستحق عليه بيمينه. ئەو کاتە مستحق عليهەکە کە قەرزارەکە ئەکا نەک خاوەن قەرزەکە، ئەو سوێن ئەخوات و کۆتایی پێیە. بەڵام وفي الصورة الثانية وجه، لە صورەتی دووەمە کە بڵێ ئەو قالە و ئاوا لە ئەوە صورەتی دووەمەکەی وتی ئەحلتوکە، وتی مەبەستم پێ وەکالەت بوو. ئەلەما وەجهێک هەیە بۆ هینەکە، چونکە وشەی ئیحالەی بەکارهێناوە، حەواڵەش چی ئەکا؟ ئەکاتە ئەوەی کە حەواڵەی کردبێ نەک وەکالەتی کردبێ، چونکە حەواڵە ئەسڵە لە حەواڵە کنایە لە وەکالەت. واضحە چۆنە؟ ئەسڵ لە حەواڵە وەجهێک هەیە بۆ ئەوەی کە بڵێن صاحب قەرزەکە لێ وەربگری، قسەکەی ئەو وەربگرین. وإن قال أحلتك فقال وكلتني، ئەگەر ئەم جارە وتی حەواڵەم کردی کاکە بۆ لای، وتی بابە تۆ من نەکرد بە وەکیل، کوا حەواڵە کرد؟ پارەکەم وەرنەگرتەوە بم دەرەوە. صدق الثاني بيمينه، خاوەن قەرزەکە عینە سوێن ئەخوات و قەرزەکە مثلا بە وەکالەت بۆ حسابەکە نەک بە حەواڵ. چونکە هەر بابەتی وەکالەت و حەواڵە یەکێکیان حتا وەکالەت لە وەکالەتە صریحە، لە حەواڵەیە کنایە، حەواڵەش لێرە صریحە لە وەکالەتە کنایە، لە شوێن یەک بەکاریان نێنێ بۆ حکومەکەی بۆ شێوازی. ئەوە تەواو. چۆن چۆن؟ نابێت ئەوە نابێت، ئەوە حەرام بێتە ڕیبا. بۆیە ئەڵێن هاڵ قەدەرەکەی بە قەدەر یەک بێ، چۆن بێ چی بێ. حتی ئەگەر قەدەرەکە بە قەدەر یەک نەبوو، مەسەن 8000 بوو، دووی هێشتا لەسەر من ئەمێنێ ئەبێ بیدەم. وازحە چۆن؟ بەڵام یەک حاڵەتمان هەیە بۆ ئەوە، ئەگەر کەسێک دەسەڵاتدار بوو، تۆ پێت بوت قەرزێکم لەسەر فڵان کەسە، خۆم دەسەڵاتم لەسەر، یا فڵانە زەویم لای فڵان کەسە، دەسەڵاتم نییە بەسەریە، ئەگەر بۆم وەرگریتەوە مەسەلەن 1000 دینار دەدەمێ، وتی باشە بۆ دۆرەگرمەوە، ئەو زۆردار بوو توانی لێ وەرگرێتەوە، ئەو شتێکی ئەوە وەکو وایە بە کرێ گرتوێتی بۆی قەرزەکەی لێ وەرگرێت. وازحە چۆنە؟ بەس ئەگەر بڵێ وەڵا قەرزەکەم پێ فرۆشتی، قەرزی مەسەن بۆ نموونە ئێستا معاش لای حکوومەت، وانیە کابرا بڵێ کاکە مەسەلەن 10 ملیۆنم لای حکوومەت، هەر کەسێ بێ بە 2 ملیۆن ئەیدەمێ، دروست نییە. هیچ نەبوو هەوا دەرچ. ئەوە بە کورتەکەی قەرز فرۆشتن ئەبێتە ڕیبا. ئێمە لە ڕیبایە ئیستیسنایەکمان کردو حەواڵە، چونکە ئەوە ئەمەش سوورەتەکەی وەکو فرۆشتنی قەرزە بە قەرز، چونکە بۆ کەسێ حەواڵەکە بۆ لای کەسێک تر لە بری ئەوەی قەرزەکە لە من وەرگرێ بچۆ لێی وەرگرەوە، هەستەکەی مەسەلەن لەم نێوانە من هاتووم قەرزێکی سەرشانی خۆم فرۆشتووە بە مەلا محەممەد بە قەرزێکی تری سەرشانی مەلا سەڵا، ئەوە ئەکا سوورەتەکە. دیارە ئێستا سوورەتەکە چۆن؟ لەبەرەوە. ئەڵێن ئەوەی تر دروست و حواڵەکە دروستە. ئەویش مەجالی شەریعەتە بۆ کار ئاسانی، بە تایبەتی ئەگەر قەرزەکان طبعا وەختی خۆی ئەم شێوازە حواڵە نەبووە. مەسەن کەسێک چوە بۆ حەج، بۆ نمونە مەلا محەممەد چوو بۆ حەج، مەلا سەباحیش هەر ماڵی لێ بوو لە مەکە و مەدینە بوو. کاکە ئەوە باش مەلا باش شتێ باش شتی تیاوێ مەلا سەباح. مەسەن وتومە کاکە تۆ لەوە چێ ممکنە پێویستی بە پارە و شت هەبێ لێ ئەوانە، ئەو قەرزە کە مەسەلەن هەیە کەسێک هەیە لە فڵانە کەس لەوێ چۆ لێ وەرگرێ، ئەوە حواڵەم کردی بۆ سەر ئەو چۆتە لێ پارەکە خۆی وەرگرت ئیسفادەی لێ. یان ئێستا مەسەلەن جۆری حواڵەکان تقریبا لەسەر قیلەکە ئەو مەجای نەفەسەکە. طبعا ئێستا ئەگەر دیقەت بدەن لە حواڵە شتێک پارەی زیاتر ئەدرێ، شتە حواڵە زیادە چی یعنی کرێی نەقڵی پارەکەی واضحە چۆن، چونکە بەرامبەرەکە قەرزار نییە، وەکو ئەمە نییە، وەکو ئەم حواڵە نییە. جا با بچینە سەر زەمان. ماومانە خۆ ماوسە مسلم. با بڕۆین تا ئەم هینە تەواوکەین نەجاتی بێن. خۆی ئەوەی عین بێ، عین بێ شتێترە. بەس ئەمەی کە بریتی بێ، چکەوە ئەوە کاتە با بڵێن حقوقی معنەوی کەسەکە. ئایا دروستە علەمای معاصر هەندێک فتوایان داوە لەسەر ئەوان کێشەمان نییە، بەس ئەوەی کە قەرز بێ نا، استحقاقی قەرزی دەینی شتێکی ترە. با بچینە سەر مەوزوعێکی تر هەر وەکو نزیکە لە مەسلەی حەواڵەکەوە، مەوزوعێکە پێ ئۆترێ ضەمانەت. ئێمە ضەمانەت و کەفالەتمان هەیە، ئەم دوو کەلیمەیە مامۆستایان لە ذهنتانە بێ. ضەمانەت و کەفالەت، کەفالەت بە بەدەنە، یعنی کەفیلم بەهێنانی بەدەنی ئەم کەسە بۆ تۆ. زەمانەت زامنم بەوەی کە قەرزەکەت بدەمەوە. ئەم دوو شتە ئەبێ لە یەک بکەینەوە. طبعا ئەمڕۆ بابەتی وەکالەت و زەمانەت و هەموو تێکەڵ بۆ بەسەرێکە کە بڵێ برا ئەم کەسە ئەناسی، ئەرەوەڵا ئەیناسم، کورە قەرزی بەمێ، ئەرەوەڵا قەرزی بدەرێ قیچێ پێ ساڵحە. دوای ئەڵێ وەڵا بێ قەرزەکەم بیتەوە تۆ چکە وتە ساڵحە، ناخۆ زەمانەتی نەکردووە. کاتێ زەمانەت کراوە بە لەفظ ئەم کەسە بڵێ بەڵێ ئەگەر قەرزەکەی نەدایەوە من ئەیدەم، ئینجا زامن. یان بڵێ من کەفیلیم، کەفیل ئەمە نییە بچن پارەکەی دوای لێ بڕن لە معاشەکەی خۆی، وەڵا بووی بە کەفیلی فڵان، ئەمە غەڵەتە. کەفیل ئەوەیە بە بەدەنە لە فیقها ئەچێ کەسەکە ئەهێنێ تەسلیمی ئەکە، ڕێکاکەەوە بۆم هێنای تە چی لێ ئەکەی لێ وەرگرەوە. ئێستا لەتان وازحە چۆنە؟ چونکە کەفالەت حەقی نەمسە زەمانەت تێکەڵ بووە لە فیقهی خەڵکە لە یا لە فکری خەڵکە، چونکە ئیسلامی نییە بازاڕەکە تێکەڵ بوو. کابرا ئەڵێ کەفالەتی ئەکەی، بەڵێ کەفالەتی ئەکەم، دوای ئەڵێ دێ قەرزەکەم بەرەوە، کە خۆ زەمانەتی نەکردو کەفالەتی کردو. کەفالەتەکە چییە کاکە؟ ئەوە ماڵەکەیانە، ئەوە ئەوە کەفالەت. نا ئەوە پارەکە ئەبێت ئەم بیداتەوە، بەس ئەمی تر کەفالەت ئەم پارە ناداتەوە، نەفەرەکە ئەهێنێ. دوو شتی جیاوازە لێ. چونکە ئەمە ئەبێ زۆر بە وردی، چونکە ئەم مصطلحانە هەموو مصطلحاتی ئیسلامین، ئەبێ ئەم مصطلحاتانە ئێمە بۆ ئایندە لە بازاڕە بەو شێوازە بەکاری بینە وەکو خۆی. جا بۆی ئەفەرمێ چی؟ ئەفەرمێ طبعا ئەوە کۆمەڵی کەلیمات هەیە، ضەمین و حەمیل و زەعیم و کەفیل و سەبیر و ها، ئەمانە هەمووی لە عەرەبیا بەکارێت، هەمووی بۆ ئەم بابەتی ضەمانە بەکاریە. مەسەن حەمیل ئەو کەسەیە کە حەملی دیە ئەکا، مەسەن چێتە ناو سوڵحێکەوە ئەڵێ کاکە من حەمیلم بە دیە، حەمیل بە دیە ئەگەر ئەوان دیەکە نەدەنە بێ ئەم بیدە، چونکە حەمیلە وەکو ضامن وایە. زەعیم بۆ شتی گەورە گەورە بەکارهێنن، ئەگەر شتەکان بچوو بێ پێوتێ زەمانەتی، مەسەن ئەو بەیعە بچووکە ئەکەی، بەس کابرا هاتوو مەسەلەن 1000 دۆنم زەوی مەسەلەن فرۆشتەوە پێوتێ زەعیم. بۆیە لە فەرمایشتەکەی ها پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمێ أنا زعيم ببيت في وسط الجنة ها في ربض الجنة في أعلى الجنة لحديثك زعيم بەکارهێنێت، چونکە زعیم یعنی لە زەمانەت بە قووەتترە کەلیمەکە، بۆ شتی گەورە بەکارێ. دیارە ئەوە ئیتر حەمیل بۆ ئەوە بەکارێ. اینجا قینمان هەیە، سەبیرمان هەیە، بۆ هەمویان بەکاریە. کەفیلیشمان هەیە لە نفوسا بەکاری، ئەوەی کە باسمان کرد کەفالەتی بەدەنیەکە. حتا لە پیاوێک نەفەرێکی گرتبوو لە زمانی پێغەمبەر صلی الله علیه و سلم، وتی بۆ خوا لێو ناگەڕ. وازە لێ ناهێنم، یا ئەو 10 درەمەم ئەدەیتەوە یان ئەوەتا ئەبێ حەنی لێ بێنی. فتحملها النبي صلى الله عليه وسلم. فەرمووی کاکە من ئەبمە زامنی بەری بدە نەجاتی وازی لێن. هەندێک فەرموو ئەو بۆ کەفالەتە، نەیفەرموو من ئەدەمەوە، بەڵام لە ڕێوایەتێکە هاتووە ئەفەرموێ کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم پارەکەی دایەوە، کە مادام داوێتی کاول لە چییە؟ لە زەمانەت، لە کەفالەت نییە، خۆشەویست پارەکەی دایەوە. لێرەشا ئێمە پێنج شتمان ئەبێ هەبێ. ضامنێکمان هەیە مافەکە ئەخاتە سەر شانی خۆی، مەضمون و لەهومان هەیە، ئەمیش هەر سێ کەسە طبعا، ئەو کەسێک کە زامنی بۆ ئەکرێ، مەضمون و عنهومان هەیە، ئەو کەسێک کە مافەکەی لە ئەسڵا لەسەر ئەوە، خودی مافەکەش مەضمون و بهیە، صیغەشمان عینەن هەیە، واتە عینەن ئەمەش لە بینی سێ کەسا ڕوو ئەدا. جا یەکەیەکە یەتە سەر ئەم ڕوکنانە. یەکەم باسی ضامنەکە، فەرمی شەرط الضامنی یەکەم دانیان الرشد، ئەبێ کەسەکە ڕەشید بێ. یەکەم شەرط مامۆستا شەرطی ضامنەکە ئەبێ ئەم کەسەی کە ئەچێتە ژێرباری ئەم ئیشە ئەبێ کەسێکی ڕەشید بێ. ڕەشیدی پێشتر باسمان کردووە، سەلاحی دین و ماڵی هەبێ، ئینجا ئەتوانێ ئەوە بکات. نابێ مناڵ بێ مەسەلەن، نابێ شێت بێ، ئینجا نابێ حەجری لەسەر بێ بە ئیفلاس. ئەی ئەگەر حەجی لەسەر بوو، نەگبەتە چوو بوو بە زەمانی کەسێکیش بارێ تری هێنایە سەر خۆی، ئەفەرمێ وضمان محجور علیه بفلس، نەک بە سەفە. ئەگەر کەسێ حەجی خراوە سەر لەبەرەوەی مفلسە، کەشترائه، وەکو کڕین فرۆشتنەکەی ئاوایە، ئەگەر چۆن شتێ بفرۆشێ دوایی لە ذمەیە ئەبێ لەو قەرزانە نایدرێتەوە، چونکە ئیفلاسە، هەرچی هەیە ئەدرێ بە قەرزەکانی تر، ئەو لە گەردنیان ئەمێنێ پێی دایەوە دایەوە. ئەگەر زەمانی کەسێکیشی کرد هەمان چەشنە، ئەوە دیارە کە شێڕایی، چونکە پێشتر ئەومان باس کردو وتمانە ئەگەر مەحجور عەلەیهی کڕین و فرۆشتنێکی کرد، مەسەلەن کۆمەڵە شتی هەیە، ئەم شتانە ئەفرۆشێ و پارەی قەرزارەکان ئەدرێتەوە بە ڕێژە 5 لە 7 شتێ وەکو معاد شتێکی ئەدرێتێ. ئایا ئەو کڕین و فرۆشتنێک کە کردوێتی لە زەمەنی فەلەسا و ئیفلاسیا و ئەمانە زانیویانە، ئایا ئەوانش لێم قەرز وەرگرن؟ ناوەڵا، ئەوە ئەبێ لە زیمەی کابرایەکە هەیە بۆ ئەیان داتەوە. ئەی ئەگەر زەمانەتی کرد و عەینەن لە زیمەیە تاوەکو ئەو کاتە ئەیان داتەوە، کەی بووی کەی بوو. وضمان عبد بغير إذن سيده باطل في الأصح. عبد نە ئیزنی وەرگرتووە نە هیچ لە سەیدەکەی لە خۆی ئەڵێ من زامنی کەسم، تەواو ناکاتە ئەوە باطل، ئەصلی ضمانەکەی باطل، چونکە خۆی اختیاری خۆی نییە لە ڕووی مادیەوە چی. ويصح بإذنه، بەڵام ئەگەر هاتوو سەیدەکەی ئیزنی دابوو قەی ناکات، ئەتوانێت اعتیادی. ويصح بإذنه. إزعاج معاني. ويصح بإذنه عبدەکە ئەگەر هاتوو سەیدەکە ئیزنی دابوو قەی ناکات، ئەتوانێت زەمانەت بکات. فإن عين للأداء كسبه أو غيره قضي منه. طبعا وتمانە بە ئیزنی ئەو دروستە، ئەگەر ئیزنی دا دوای زەمانەکە هاتە کۆڵ، بۆ نمونە وتی کاکە فڵان کەس وتیان وتی زەمانیان لە من ئەوێ، مەسەلەن کڕین و فرۆشتنەکەم، یەکێ لە عەبدەکانی وت وتیەوە ئیزن دا بڕۆ بۆ بە زامنی، چوو بە زامنی، دوای کابرا پارەکەی نەداوە، ئەبێ ئەم عەبدە بیدات، دوای عەبدە هیچی نییە، سەیدەکە ئەبێ شتێ دیاری کا بۆ ئێمە کە چۆن بیداتەوە. ئەڵێ فإن عين للأداء كسبه، ئەگەر هاتوو کەسابەتەکەی وتی کاکە هەرچی پەیا کرد لەوە وردە وردە زەمانەکەی خۆتان وەرگرنەوە، ئیتر عەبدەکە کاسبی ئەکا، هەرچی پەیا کرد ئەوان ئێمە هەتا بۆ قەرزی خۆیان ئەبەنەوە، ئەو غێرە یان غەیری ئەوە وتی کاکە ئەوە هەندێک پارەم داناوە لە بەردەستیا بۆ ئەوەی کاسبی پێ بکە لەوە بیبەن یا لە هەر شتێک، ها قضی منه، لەوە قەزای زەمانەکە ئەکرێت و پارەکە ئەدرێت. وإلا ئەگەر هاتوو وەها نەبوو، فالأصح أنه إن كان مأذونا له في التجارة، سەیر ئەکەین هاتووە ئیزنیشی داوە و هیچیشی بۆ ئێمە دیاری نەکرد، یعنی یەکەم جار ئیزنی داوتی بڕۆ بە زامن، دوای زەمانەتەکە قەرزەکە هاتووتە کۆڵی عەبدەکە، ئێستاش بە هیچ شێوازە شتێ دیاری ناکا بۆ ئێمە تا ئێمە چی قەرزەکە ببەینەوە. ئەگەر هاتوو عەبدەکە لەوانە بوو کە ئیزنی پێدرابوو تیجارەت کە، تعلق بما في يده وما يكسبه بعد الإذن، هەرچی بەدەستیەتی لە ڕەسمالی سەیدەکە و هەرچی کەسابەتێکیش کە خۆی کردوێتی لە دوای ئیزنەوە، ڕێک لەوە پارەی زەمانەکە ئەبرێت، قەرزەکە ئەبرێت. واضح ئەوە مامۆستا؟ چونکە ئەمە ئیزنی ئیزنی داوە بەس شتەکەی دیاری نەکردووە، پارەی زەمانەکەی نەیوتووە لە چی ببەنەوە. بەڵام ئەم عەبدەی پێشتر ئیزن داوە بۆ کاسبی، ئەمە ئیزنی دووەم لەگەڵ ئیزنی ئیزنی یەکەم بۆ زەمانە، ئیزنی دووەم بۆ کەسابەت. مادام ئیزنی داوە بۆ کەسابەت، ئەی خۆ لە خۆ کەسابەت ناکات. ئەوێ بڕە پارەی لەبەر دەستا سەیرەکە تا کاسبی پێوە بکا ئەوانە. ئەو کاتە ئەو کەسانەی کە قەرزیان داوە ئەم بۆتە ضامن، خاوەن قەرزەکان یان لەم پارەی لەبەر دەستی عەبدەکایە بۆ کەسابەت، یان لەو کەسابەتەی کە خۆی کردوێتی پارەکەی خۆیان و زەمانەتەکەی خۆیان ئەبەنەوە. شمولی ئەوەش ئەکات کەسێکی تجار تاجرە کوڕەکەی دوێنێ هێناوە ئیشی پێ ئەکات ئەگەر کەسێک بۆ عەبدەکە بێت بەس تەنها عەبدە ئەوی تر نا لەسەر خۆیەتی. ئێستا مناڵی ئەمڕۆ ئێمە مناڵ سەیرانەکەی ڕشتی هەیە بڕۆتەوە زەمانەتێکە قەرزەکە نایەتە سەر باوک. ئەم مشکلەمان لە وڵاتەوە نازانم بۆ بۆ پەیا بوو. کابرا غەڵەت غەڵەتێکە کرد ئەچنە سەر باوکی وەڵا پارەکەمان بەدەو باوک واقعی چێ بەسەر حەبڕە بۆ لا بیکوژی. کەی مشکلە باوک؟ یعنی بەڕاستی ئەمە زۆر مشکلە یعنی بڕوا کوڕێک ئیفلاسەکە عەشرەتە پێوە ئیفلاسەکە ئەوە چی یعنی چ ڕەبتی بە بنەماڵەکەوە؟ کابرا خۆی ئەگەر قازانجی سەر زەوی بکردایە دیناری ئەدرا بە خزمانە کەس باسی دینارێکی نییە کەچی کرد لە کاتی زەرەکە هەموویانەوە ئەوە شتێکی عەشایری و خارجی دینە. یعنی ئەو سوڵحانە هیچیان سوڵحی شەرعی نییە. یعنی تۆ بێی مثلا باخی باوکی کابرا ئەفرۆشت چییە؟ وەڵا یا دەستی بەسەر ئەگەن وەڵا لە بری قەرزەکە ناکرێت تۆ مەغزوبی دەرەوە دەستی بەسەر قیامەتێکەیە خۆتە بینیت. لەبەرئەوە ئەم بابەتە نازانم بۆچی ئاوای لێ هاتووە باوک بچێتە ژێر بۆچی کافریش ئیشی لەسەر ئەمە بێ بۆ ئەوەندەی تر ئەرکی باوک قورس بێ. یعنی بۆچی گەیشتۆتە ئەو حەدەی کە باوک بێت بچێتە ژێر باری هەرچی شتی باپیرەکە باجیەت یعنی قورسایەکی زۆر گەورەسەوە چ ڕەبتی بەوە ڕشدی هەیە خۆی ئەهلی بازاڕ خۆی ئەهلی ئەو کەسابەتی کرد یا باوکە ئەو باوکە بۆتە زامین ناوەڵە دێ فنظرة إلى ميسرة بڕۆ چاوەڕێگە تا کەی خۆی ئەگرێتەوە ئەو کات بۆیە ئەمە ئەبێت حەقی بەسەر مناڵەوە نیە بەس عەبد عەبد چونکە حڕیەتی کەسابەتی نیە ئەم ئیذنی ئەدا بۆ کەسابەت ئەو وإلا فبما يكسبه ئەی ئەگەر هاتوو باشە مەئزون نەبوو مەسەلەن لە تیجارەت و ئەوانە لەمە دوا هەر کەسابەتێکی کرد ئەم عەبدە ئەو قەرزە لەو کەسابەتە وەرەگرێتەوە کە زەمانەتی کردو. ئەوە خاڵی یەکەم. کەوابوو ئێمە ڕوکنی یەکەم بریتیە لە ضامن، ئەوە شەرتەکانێتی باسمان کرد ئەبێ ڕشدی هەبێ، ئەساسەکە ئەوەیە. وازحە مامۆستایان؟ ڕشدی هەبێ. ئێ دووەم دانە ئەفەرمێ والأصح اشتراط معرفة المضمون له. باشە مضمون له ئەو کەسێک کە زامنی بۆ ئەەکەی ئەبێ بیناسی ئینجا زامنی بۆ ئەەکەی. بەڵام ئەمە فەرموویەتی والأصح ئەصح وایە تۆ زەمانەتی کەسێ بکەی کە ئەیناسی بڵێ قەرزەکەی بۆ ئەدەمەوە. بەڵام لە صحیحە ئەڵێ ئەمە بەشەر نەگیراوە. بۆچی؟ تۆ حەل لە خۆتەوە تۆ قەرزی نەفەرێ بەرەوە دروست با نەشیناسی. ئێستا نییە جاروبار ئەچێ کەسێک مەسە بە سۆپەرمارکێت دەڵێ کاکە کێ فەقیرە قەرزارەوە قەرزەکان کوژانەوە هەموو پارەکە ئەداتەوە. باشە ئیشکالێکی نییە ناش کەسی نازانێت کێ قەرزەکانی دایەوە دروستە لە شەرع. ئێ ئەمیش با نەیناسێت چییە زەمانەتی ئەکا و ناشی ناسێت. ئەو بۆیە وتێتی وەل ئەسەح و ئەسەح ئەوهایە کە مەضمون لەه بناسێ، چونکە من بابەتی کەفال لە کەفالتەکە وانی هەرەوێ بیناسی تا ئەیهێنیتەوە. بەس لەمەیانە لە ضمانەتەکە تۆ قەرز پارە ئەدەیتەوە لە بریا بیناسی نەیناسی چییە مهم کابرا پارەکەی نافەوتەوە. دیارە ئەفەرمێ والأصح اشتراط معرفة المضمون له وأنه لا يشترط قبوله ورضاه. بەمەرج نەگیراوە قبوڵی کە مضمون له کە و ها ڕازی بێ پێی و چی ئەمانەوە بەمەرج نەگیراوە. بۆ قبوڵی بکان نەکە کەبرا قەرزی بۆ ئەداتەوە چییە زەمانەتی کرد. دیارە ئەوە یا ڕازی بێ یا ڕازی نەبێ چییە. ئەوەش ڕوکنی دووەم کابوو مضمون له ئەسەح ئاوایە تایە هینەکەی چییە با بڵێم ئەو ڕوکنە با بڵێم شەرحەکەی چییە لایەنی کەمە یا مەرجەکەی چییە ئەوەیە کە بیناسی لە ئەسەح. سێهەمین دانە ولا يشترط رضا المضمون عنه قطعا. ئەو کەسەی کەوا ضمانەتی ها بۆ کراوە. زامنی مضمون عنه یعنی زەمانەتەکەی لەسەر کراوە ئەوە یعنی ئەوە کەسی کە مافەکەی لەسرە یا بە نمونونەکە ئەمە تۆزە ڕۆشنتر کەمەوە. مەلا محەممەد قەرزی لە مەلا سەباح کردووە، مەلا محەممەد مافێکی لەسرە، ماف لەسرە مضمون عنه واضحە؟ مضمون له مەلا سەباح. من کە دێم ئەڵێم کاکە مەلا سەباح من زەمانەتی مەلا محەممەدەکەم لە قەرزەکە، منەکەمە ضامن. دیار ئێستا چۆنە بەنیسبەت مەلا سەباحەوە ئەسەح ئەوهایە کە منی ضامن ئەو بناسم، نەشناسم مشکلە نیە، قەرزە ئەدرێتەوە. بەنیسبەت مەضمون و عنهەوە ئایا بە مەرجگیرەوە ڕازی بێ؟ نەگیرەوە ڕازی. ئایا بەنیسبەت مەلا سەباحەوە بە مەرجگیراوە کە قبوڵی کات و ڕازی بێ بۆ ئەویش؟ باشە لا یشتەڕت بە مەرج نەگیراوە. مهم پارەی خۆی ئەدات و وەرەگرێتەوە، چ مشکلەیەتی؟ زەمانەتێکی بۆ کرا، ئەم زەمانەتە لە ڕەهن بە قووترە تقریبا. واضحە مامۆستا؟ ئەم زەمانەتە لە ڕەهن بە قووترە، بۆ چونکە ڕەهنەکە ئەبێ کەسەکە خۆی قبوڵی کات و اینجا شتەکەی بفرۆشێتەوە، اینجا ئەمە ڕاستەوخۆ کابرایەت لە مەوعیدی خۆی قەرزەکە ئەدات لە بری ئەوە. واضحە چۆنە؟ چۆن لە ڕەهنا تۆ بارمتەیەکت ئەویست، لێرە بارمتەیەکی بە قووەت هەیە لە ضەمانە، کەسێک هاتووە ضەمانەتی قەرزەکەی کردووە. ولا معرفته في الأصح، معرفته في الأصح بەمەرجیش نەگیراوە عەینەن مضمون عنه بناسی، مەلا محمد بناسی چی یعنی قەرزەکەی بۆ ئەدەمەوە ناشناسی. ئێستا واضحە چۆنە؟ ئەصح لە مضمون لەهوەکە ئەبێ بیناسمەوە تاوەکو قەرزەکەی بدەمەوە. لە صحیح ئەویش نەناسم مشکلە نییە. کابوو ئەگەر کەسێک لەو بازاڕە وەکو هەولێرە لەو بازاڕەی باشە ڕۆشت مەسەلەن وتی دوو کەس مامەڵیان کەوتی کاکە من زەمانەتی ئەو قەرزەکە، نە ئەو ئەناسێ نە ئەو ئەناسێ، هیچ مشکلە نییە، زەمانەتێکە کەی نەیدایەوە کاکە ئەوە تەلەفۆنەکە کەی نەیدایەوە بیت، یا ئەوە دوکانەکەم ئەلەیەکە کەی نەیدایتەوە وەرە قەرزەکە بدەوە، هیچ مشکلە نییە. چونکە زەمان لە بابی پیاوەتێکی زۆر گەورەیە، کەسێ بۆ کەسێکی تری ئەکا. ئەوە ئەویشمان تەواو سێهەمین دانە. چوارەمین دانە مەضمونەکەیە. مەضمونەکە خودی مافەکەیە، مافەکە چەندێکە ئەوانە. ئەمە لێرە کۆمەڵە شەرتمان ئێستا واضحە لاتان. ضامینەکە مەرجەکەی تەنها ئەوەیە ڕەشید بێ، ئەم بناسێ نەناسێ، مەضمون و لەهو بناسێ، مەضمون و عەنهو بناسێ نەناسێ، ئەو وتمان بەپێی قەولەکان دروستە، قبوڵی کەن قبوڵی نەکەن هەر دروستە، ئیشکالمان نییە. یەینە سەر زەمانەکەیان، خودی ئەم زەمانە گرنگە، ئەبێ من بزانم چییە. بڵێم کاکە من زەمانەتیان پێوەکەم هەرچی کرد کردی شتی وان نییە لەسەر زەوی. زەمانەت بۆ شتێکی جزئی مەحدودی معلومە. جا تۆ ئەرزێکم زەمانەتی مطلق هەر نییە، ئەمە زۆر غەڵەتە. ئێستا ئێمە چ زەمانەتی مطلقێکە؟ یعنی ئێستا من بەبیرمە جارێک تەلەفۆنیان بۆ کردم وتیان وتیان مامۆستا فڵان کەسە ئەناسێتم، ئەرێ وەڵا ئەیناسم. وتیان پیاوێکی چۆنە؟ وتم بۆچی؟ وتیان وەڵا هەنێک کڕین و فرۆشتنشتمان هەیە. وتم نایناسم. ئەی تۆ وتە ئەینا؟ وتم کاکە من ئەیناسم لە مزگەوت تا من نایناسم لە کڕین و فرۆشتن. کاکە ئەوە چ هەر ڕەبتی بە منەوە هەیە؟ تۆ بڵێ ئەیناسم و دوای بڵێ تەلەفۆن بکە مامۆستا تۆ وتە ئەیناسم و بیکەنە مشکلە لەسەرم. وەڵا برا نایناسم لە کەسابەت. تۆ پرسیاری ناسینت لە من کردو، پرسیاری ئەوە نەکرد شتی پێ بفرۆشم یان تۆ زامنی زامنی، ئەرێ تۆ کەفیلی کەفیلی، من حەقم نییە بەسەر ئیستیفسارێک کرد و جواب داویتە تۆ. چ ئەو بابەتانە ئەگەر ڕۆشن نەکەینەوە زۆر تووشی کێشە ئەبین. ئێمە عالەم و دنیا بنێ ئەمان ناسی، ئەمە ئەکرێ مەسەلەن هەرچ کەس ئێمەی ناسی تەواو ناکرێ. بۆیە ئەبێ ئیلا ئەم شتانە ڕۆشن بکرێتەوە. جا هەر بۆ سەڵەتی ئەمانە وتم ئەگەر ژنی ئەدەن هین یەکەم ئەی ناسم. تا کوڕە ئەو وەڵا ژنی چی ئەوانە؟ وتم دەدای ناسم. باشە من حەقم نییە زۆر کەسابەت. بەڵام بابەتێک تر پیاوێکی بە ئەخلاقە بە ڕەوشتە بەڵێ، بەڵام لە بازاڕا ممکنە قۆڵ بڕ بێ، ڕەفتی بە منەوە. زۆر زۆر مشکلەیە. بەڵام زەمانەتی مطلق هەر نییە لە شەرعە. بڵێ مەسەلەن بڵێم مامۆستا سەباح من زەمانەتی مەلا محەممەد ئەکەم کاکە، ناتوانم، بەس ئەتوانم بڵێم زەمانەتی بکەم. ئێستا باسی ئەکا بڵێم کاکە تا 10,000 من زەمانەتی ئەکەم بۆ نمونە، تەحدیدی ئەگەر شتێکم کردبێ. ئەگەر نا من وتم زەمانەتی مەلا محەممەد ئەکەم چون نیوەی هەڵەبجەی کڕی، نیوە چی بکەم؟ ئەوە کەی زەمانەت؟ دیارە ئێستا چۆنە؟ بۆیە ئەها لە مەزمونەکە زۆر بە وشیارانە مامەڵە ئەکەین. ئەڵێ لە مەزمونەکە ئەها کەونوه ثابتا. لە کاتی عەقدەکە ئەبێ ئەو قەرزە ثابت بێ نەک لەمە دوا ڕوو بدا. ها وصحح القديم ضمان ما سيجب. لە قەدیمە فەرموویەتی زەمانی ئەمەی لەمە دواش واجبە بێ لەسەری قەینە هەرەکرێ. ئەوسا لاتان واضحە قەولی جەدیدی ئەسەحی مەزهەب چۆنە؟ ئەبێ قەرزەکە ثابت بێ. مەسەلەن مامۆستا سەباحی ئەڵێ مامۆستا دایم ئەم مەلا محەممەدە هاتووە، باشە تۆ زەمانەتی ئەەکەی من ئەم کتێبەی پێ بفرۆشم بە 10,000؟ بەڵێ زەمانەتی ئەەکەم و ئەو پێ فرۆشت و تەواو 10,000 قەرزارە، ئەو من ئەدەم ئەگەر نەیدایتەوە لەسەری بانک بۆ نمونە. ئەگەر شتێک سەیەجی بوو لە قەولی قەدیمە هەر دروستە، لەمە دوا واجب ئەبێ لەسەری، ئیتر لەمە دوا واجب ئەبێ لەسەری بە هەر شێوازێک لە شێوازەکان واجب ئەبێ لەسەر کێشەمان نییە. لە قەدیمە فەرموویەتی دروست، واضحە چۆن لە صحیحە ئەوەش دروست نییە، ئللا ئەبێ لەو دقیقە بڵێ ئەو کتێبەم پێ فرۆشتووە بە مەسەلەن 1000 دینار بە قەرز بۆ ماوەی مانگێک پێم فرۆشتووە، یعنی ثابت بووە، لازم بووە، هەموو شتێک تەواو بووە، ئایا تۆ ئەتوانی زەمانەتی بکەی؟ چۆن ڕەهن ئەهێنێ؟ ئەو ئەڵێ بەڵێ زەمانەتیەکەم بڕوە. واضحە چۆنە؟ والمذهب صحة ضمان الدرك. مذهب چۆنە؟ ئاوایە دروستە ضمانی دەرەک کەی. دەرەک چییە؟ بعد قبض الثمن، دوای ئەو ثەمەنەکە وەرگرت. ئەڵێ وهو دەرەک ئەوەیە، ئەو هوەیە بۆ ضمانی دەرەکەکە ئەگەڕێتەوە. أن يضمن للمشتري الثمن إن خرج المبيع مستحقا أو معيبا أو ناقصا لنقص الصنجة أو ئەڵێم کاکە من زەمانەتی ئەکەم بۆ مشتریەکە ئەگەر هاتوو ئەم شتە مستحق بوو، واتە کەسێک خاوەنی بوو، یعنی هی خۆی نەبوو، من زەمانەتێکم کە هی خۆیەتی، یان عیبدار بوو یان ناقص بوو، ئەها نەقصا بنقص الصنجة، ئەگەر کیلۆکانی مەسەن بارسەنگ سەنجە، ئێستا ئێمە خۆمان پێ ئەڵێن کیلۆ، بەس کیلۆ نییە لە ئەسڵا، ها کیلۆ 2 کیلۆ 3 کیلۆ ئەمە ئەم شتە، یان تەرازوەکەی دقیقە. لەمانە من دێم ئایا دروستە من زەمانەتی مەسەلەن مەلا سەباح بکەم لەو شتانە؟ بەڵێ دروست، ئەتوانم زەمانەتی بکەم لەوان. دیارە چۆنە ئەوە ئەفەرمێ صحة ضمان الدرك بعد قبض الثمن، لە دوای ئەوەی ثەمەنەکە وەرگیرا و کڕن و فرۆشتنەکە تەواو بووە، من ئەتوانم زەمانەتی ئەو شتانە بکەم. ئەڵێم کاکە ئەگەر ئەم شتە هی خۆی نەبوو خاوەنە تری هەبوو، من زامنم، پارەکە بۆ ئەگێڕمەوە. بۆ نمونە ئەگەر هاتوو مەسا عیبدار بوو عینەن مەسەن بۆتە گێڕمەوە، من مەسئولم لێی. ئەگەر هاتوو کیلۆ بارسەنگەکانی هاهین نەبوون، زیاد و کەمیان تیا بوو، هەر من زامنم لەسەری. بۆ نمونە مەسەن ئەوە دیارە ئەوە ها ئەمە خۆیان پێڵن کیلۆ، بەس کیلۆ نییە، پێ لە ئەسڵی کوردی پێ بارسەنگ، یعنی ئەو شتێک کە سەنگی پێ ئەەکەی، یعنی سەنگەکە کیلۆکە تەواوە. ئەخە سەنگ هین نییە، تەنها کیلۆ نییە، کیلۆیە 2 کیلۆ 5 کیلۆ 10 کیلۆ، بەس ئێمە پێڵێن کیلۆ خۆمان، بەس غەڵەتە کیلۆ، چونکە کیلۆ دانەیە. یعنی ئەو شتێک کە پشتی پێ ئەپێوی سەنگ. بالضبط. ئەو سەنگی مەحەکە زۆر ئەوە، یعنی چۆن ئەها خۆی سەنگ پێم وابێ لە ئەسڵا بەردەکە حاجی وانە سەنگ. جا عەرزەکەم ئاجا ئەم سەنگە کە تۆ دای ئەنێی لە بەرامبەر هینا، یعنی کە ئەنەما قسەی ئەم کەسە وەکو ئەو سەنگە وا شتی پێ ئەپێورێ. ئەوە واضحە چۆنە؟ سەنگ ئەمەیە. ئەفەرمێ زەمانەتی ئەتوانێ ئەوە بکە لە ئەوەیە بەیعی دەڕەکە، ئەتوانێ بڵێ کاکە من زەمانەتی ئەوەی ئەەکەم کە کێشانەکانی نای لەبنێ کێشانە سەنگبارەکانی ئەمانە نقصانیان تیا نییە، ئەگەر نقصانی تیا بوو لەسەر من، بۆ نمونە تەنەکەکانی ڕێکە قوپاوی تیا نییە، هەر شتێک لەو بابەت. چونکە سەنجە تەنها کیلۆ ناگرێتەوە، مەتریش ئەگرێتەوە، مەسەن قیاسی مەترەکە، قیاسی کیلۆمەترەکە، قیاسی چوزانم دۆنمەکە، تقریبا هەمووی ئەگرێتەوە. ئەمە کابوو لە مەزمونەکە خاڵی یەکەم وتومانە ئەبێ ثابت بێ. دووهەم وەکەونوه لازیمەن، ئەبێ لازم بێ، یعنی. ئەو شتە واجب بووەتە سەری لا کە نجومی کتابەتین وەکو نجومی کتابە نەبێ. لە نجومی کتابە ڕاستە ئێستا واجبە لەسەر ئەیداتەوە، بەڵام ئەتوانێت 9000یشی دابێ، هەزاری ماوە تاقەتی نەمێنە خۆی بکاتەوە بە عەقد هەڵی وەشێنێتەوە. کابوو ثابت لازم نییە، ثابتە نجومی کتابە لازم نییە لەسەریان. ئێ ئەی چۆن ئەچێ کاسبی ئەکا بۆ سەیدەکەی؟ ژەر وایە. ئەمە تەبان جاری وا هەیە عەبدەکە بێتاقەتە بێ، بێزارە بێ، ئەڵێ کاکە ئەڕۆم. دوای ئەڕوا سێرەکە وەزعەکە زۆر خراپ، ئەوە نییە سەیدایەتی بە هەموو کەس ناکرێت، دوای بە پەلەیەتەوە. باشە چونکە ئەزانی تەسەور کەن عەبد خواردنی، خواردنەوەی، پۆشاکی، جێگەی، هەرچی شتەی لەسەر سەیدەکەی، مێشکی مرتاح، ئیشەکەی ئەیکا دایکاتەوە. حتی لە حەدیسەکە ئەفەرمێ ولا تكلفوهم إلا بما تطيقون، تەکلیفیان لێ مەکە ئیلا بە شتێک کە خۆتان ئەتوان، تطیقون ئەنتم، ناڵێ یطیقون، خۆتان چی ئەتوانن بیکەن لە کار و هەر ئەوەن، زیادە لە ڕێی لە حەدا مەکە. یەتی تخوا ئەمە تەمەڵخانەیە، وەڵا تاقەتی کتابەتم تایەت. باشە بۆیە ئەڵێن سابت نییە لە شەرع. ئەڵێن وەختی خۆی ماڵی قەڵەو سەروەسە یەتەوە دوای. ئەفەرمی لا كنجوم كتابة ئاوا نەبێ. ويصح ضمان الثمن في مدة الخيار في الأصح. لە زەمەنی خیارە ئایا ئەتوانێ هێشتا ئاخر لازم نەبووە، زەمەنی خیار ماوێتی تا لازم بێ. ئەمە شەرتەکە شەرتی دووەمی مەزمون وتومان ئەبێ لازم بێ، حتا وەکو تەواو مدەکە تەواو نەبێ، سێ ڕۆژەکە تەواو نەبێ، خۆ تەواو زەمانەت نییە لە مەوزوعەکە. ئایا ئەکرێ مەسەلەن ئەم ببێتە زامن؟ بەڵێ ئەکرێ، چونکە بۆ سەرەکێشێ بۆ ئەو قەی ناکە. في الأصح لقول أصح لە صحيح ئەویش نابێ، ئەبێ إلا تثبيت ببێ، سێ ڕۆژەکە تەواو بێ، ئینجا ئەکرێ زەمان بکرێت، چونکە ئەبێ لازم بێ. وضمان الجعل كالرهن به، ئایا ئەکرێ زەمانی جعل بکرێ؟ جعل باسمان کرد، یعنی کەسێک شتێکی لێون بووە، ئەڵێ هیچ کەسێ بۆی دۆزیمەوە 10,000ی ئەدەمێ، کەسێکی ئەڵێ کاکە ڕەهنێ دابنێ، ئەگەر نەودامێ چی؟ ئەویش ڕەهنێک دائەنێ. ئەو پێشتر باسمان کە دروستە. ئەگەر ئەم جارە هاوتی کاکە زەمانەتێکم بۆ دابنێ، هەر دروستە، قەینە وەکو ڕەهنەکە ئەوە کێشەمان دیارە. ئەوە ئەفەرمێ وضمان الجعل كالرهن به، وەکو ڕەهنەکە چۆن لێ وتمان دروستە لێش دروست. خاڵی سێهەم هەر لە مەضمونەکە وتمان ئەبێ ثابت بێ، ئەبێ لازم بێ، لە جەدیدە ئەبێ مەعلوم بێ، ئەبێ بزانی چەندێکە. ئەمە زۆر مهمە، ئەم خاڵەیە کە وتم بە گشتی نابێ بیکەی، ئەبێ بزانی مەعلوم بێ لە جەدیدە. والإبراء من المجهول باطل في الجديد، ئازادکردنی خەڵک لە شتێکی مەجهول باطلە لە جەدیدە. ئەمە وەستانی ئەوێ مامۆستایان لە بابی تەلاقا مەوزوعێک هەیە زۆر مهمە، لای خۆمان زۆر ئەو حاڵەتە ڕوو ئەبێت، زۆر ئەو پرسیارە ئەکە. مەسەلەن کەسێک بە خێزانەکەی خۆی ئەڵێ بە مەرجێ هیچ مافێکێ نەکەوێت تەلاقە کەوتبێ، بە مەرجێ هیچ مافێکێ نەکەوێت تەلاقە کەوتبێ. مافەکە چییە نازانم. باشە ئایا ئەتوانێ کەسێک ئازاد کە لەسەر مەجهول؟ ناتوانێت، ئەو تەلاقە ناکرێت. واضحە چۆنە؟ ئەو خولعە دانامەزێت، چونکە ئەو خولعە ئەو بڵێ قبوڵم کرد ئیتر دامەزێ، بەڵام خولعە دانا، خولعە لەسەر مەجهول دانامەزێ، ئەو لەسەر مەعلوم بێ. دیارە ئێستا قسەکە چۆنە؟ ئەم بابی ئیبراء لە مەجهول و ئەمانە ئەگەر لە زەمانیش بکەیتە دەرەوە هەر وایە، تۆ ناتوانانی بە مەجهول کەسێک ئازاد بکەیت. تەواو بابە زۆر قوڵە. ئایا مەسەلەن کەسێک بۆ نمونە زوڵمێکی لە کەسێک کردووە، ئایا ئەتوانێت بە مەجهولی بڕوا بڵێ گەردنم ئازا کرد بە گەردنە ئازا تەواو نەجاتی بێ؟ نەجاتی نابێ، چونکە ئیبراء لە مەجهول ناکە. ئەبێ بەیانی کاکە کە فڵانە غەڵەتم بەرامبەر کرد گەردنم ئازا کە، یا جەژنان بڕوا بڵێ بڕە کاکە گەردنم ئازا کە، ئەویش بڵێ گەردنە ئازا بێ تەواو لە کۆڵی کێ. لە غەیبەتە ئێمە دوو ئەوەمان هەیە، ئەگەر بەرامبەرەکە زانی بێتی ئەسەح ئاوهایە، ئەویش عینە ئیبرائی مەجهولە، بێ بچێ پێ بڵێ کاکە غەیبەتم کردی ئازادم. ئەگەر نەیزانی بێ واجب نییە لەسەری پێ بڵێ، دوعای خێری بۆ بکە. ئیمام نەوەوی نابێ، نابێ، نا، نا، ئیمامی نەوەوی ئەوەی بەیان کردووە لە شەرحی صحیح مسلمە. ئەوەی ڕۆشن کردوێتەوە کە ئەگەر بێت و کەسێک غیبەتی کەسێکی کردبێ ئەچێ مثلی ئەکا. مثلەکەی چییە؟ لە مەجالیسە ئینجا بە باشە باسی ئەکات. بۆ نمونە وتێتی خوێڕی ئەم داڵە پیاوی چاک. چوزانم یعنی ئەڵێ عەکسەکەی باسەکە. ئەم جارە یەت چی ئەکا؟ ئەڵێ دوعای خێریشی بۆ ئەکا. واضحە چۆنە؟ ئە بەو شێواز. ئەگەر ئەوە نەیزانی، بەس ئەگەر زانی پێی گەیشتەوە ئەویان بچێ گەرمی خۆی پێ ئازاد کە چونکە زانیوێتی. واضحە چۆنە؟ ئەوجا ئەفەرمێ ئەم ئیبراء گەورەترە لەو. جا یەکەم ئەمە لە زمانەکە ئەبێ معلوم بێ لە قول جديد. ئەڵێ والإبراء من المجهول باطل في الجديد إلا من إبل الدية. بەڵام لە وشتری دیە قەیناکە، لە وشتری دیە مشکلەمان نییە. مثلا تۆ کەسێکت لێ کوژراوە، تۆ ئەچی مثلا ئەڵێ کاکە گیان من لە دیەکەی خۆشم، خۆ دیەکەی چەندێکە خۆ تۆ نازانی، تەواو نازانی چەند، زانی 100 وشترە بەس نازانی 100 وشتەکە چۆنە، قەیناکە. واضح ئەوە مەجالی تیا کراوەتەوە. ئایا ئەتوانیت زمانی 100 وشترەکەش کەی بە مەجهولی؟ بەڵێ. کەسێک چووتی کاکە من زمانی 100 وشترەکەم، باش دروست، ئشکالێکی نییە. جا ئەفەرمێ چی؟ ئەفەرمێ وكون معلوم والإبراء من المجهول باطل في الجديد لقول أي لا قديمة طبعا مجال كراوته بو مسألة إبراء لمجهول. باش ئەگەر کەسێک بە سەبەب مەجهولی بڵێ لەکە گردنم ئازای، گردن ئازای لەسەر قەولی قەدیمەکە تەواو ئەڕوا، یا کابرا بە ئازای نەکە لە خۆ چۆنە خەڵک ئازادێک. واضحە چۆنە؟ ئاجا ئەبێ تۆزە وردەکاری لەو بەسەلەی ئیبراء و ئەوانە بکرێ. مهم لەم بابەتی زەمانە ئەبێ معلوم بێ ئینجا إلا لإبل صدقة نبي كمعلوم نبي قينا. ولو قال أجر وتي ضمنت مما لك على زيد من درهم إلى 10. ملا صبايا أجر ملا محمد هات بولات من زمانتكم لدرمك هتادة هتادة. أصل مذهب أو فالأصح صحته ويكون ضامنا ل10 هتاد دمن لي مسؤول. فرمنا أوتيتي تادا يعينه أو قصتنا لا معلومة شوانا. أصلك أو هاي من وتو مكاك زمانتي أم كرأكم ليك وهتادا. باشا. أما طبعا دينك ثابت بي ولازم بي أو بيشو روشتو لما معلوميته لم معلوم نية يك دو سي چوار لم معلوم نية بس من أو بينم داناو. أنا زمانتي ملا محمد كم ليك بودا حتى ده من ضامن أصلي مذهب لا إمامنا فقتانو شون أفرمي ولو قال ضمنت مما لك على زيد أو شتيك هتا بسر زيد ومثلا لقرز أنا ليك وتادبو من حسابك إلى شو إما إلى لجرجانية إن ما كردو هني إلى بمعنى انتهاء غاية بمعنى معجده بهردو معنى كده واضح أو شنو بجرجاني أكلت السمكة إلى رأسها وحتى رأسها وهي إلى رأسها ممكنة حتى رأسها حتى رأسك شو خلابه إلى أو هنية هردو شاني بوي أفرمي وأنه يكون ضامنا ل10 ضامنا بوده ماشى قلت الأصح ل9 والله أعلم. شو أصل لإلاية حتى يوم بمعنى معاني أصل لإلاية انتهاء وهني انتهاج داخلنا بوي إمام النبي فرميتي أصل لأنه بس يا برا نوصل أدب شو كان يدن لا يخوي ديانين إن شاء الله. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه.